سلامتان لبتو ایوارتان باش بین لانی عزیز و خوشویست خوم و خوشحال زانم کام ایواره به شوی که راست خو برماتی هاو کارانم نگل تانابم ایوار دارم کامو لکتان تان درسته که باش تانابت عزیزان و خوشویستان ایما بام ایواره دو فوتوگرافری عزیز و خوشویست و به ازمون و به توانا لگلم دن که سنتری جنیف لامانگی انزده با کاروباری اصایش و هر و اشتی که رخ را بکنی و دولتیه که برگه سرکیه که بتا شهر جنیفی سویسرا که ام رخراوه کرده کرد با اشتی جیهانی لایدی 25 ساله ده مزرندنی ده اتوانی بلین که پیشانگه که اونلاینی کرده با جوانترین فوتو لجیهان ده به خوشحالی و هر دو فوتوگرافر که ناصح علی خیت و هر واهیمن محیدین رحیم که لرگه رخراوی سی دی او بشداریان کرد لن پیشانگه جیهانی ده و هر واهای هر یکو بچن فوتویک بشداریان کرده بو که کود پیشانگه که به شبکی اونلاین برای بچو که فوتوکانیان یک بون لباشترین او ده فوتو یعنی که حلب جردن و هر واحد توانیان پلی یکم و پلی دوم به دست بیانن که آتماجی خوشحالیه که دو فوتوگرافری کرد لن فستیوال جیانی ده توانیان بشداری ببینو و هر واحد توانیان که پلی یکم و پلی دوم برن بخوین بخیر برن که اگناسه زر سپاس سپاس بون دفیر بخیر برن سر چاوانم سرده پیروز بایی ام سرکوتنه تان لیا کم که توانو تانه بشداری لو فستیوال جیانیه کن لو پیشانگا جیانیه و هر وقتانی تانه که ناصح که پلی یکم به دست بینه به فوتو کنی که اگه منیش به همه شیو پلی دوام سرکوتو بون پیروز سپاس سرم پیروز بایی لخومو همو حوریانمو همو عرزومندانی هنری فوتو همو کرمدانی سی دی او کم که سپاس یعنی کم دیرو باوکاری رخلا و جوانکی سی دی او متوانی من لو فستیوال گوره جیانیا بشداری بین خوشبختانه لوی ام فستیوال تایبت کرا بو با اشتی بو همو اولاتانی که پیانه و تی اولاتی گرم که جنگی انتیایه خوشبختانه توی من لرگی رخرا و جوانگی سی دی او منو که اگه من بجدار بین لوی دو تا من جایزه یکم بده زینا یکم تایبت با اشتی دوم با پیکا و جیان مانسا یا منیش دو تا اوری جاوزه که خوی باسی که پیم خوشه اوش جایزه بده زینا خوشبختانه ام جایزانو ام سرکوتنه پیشکش به همو پیشمرگانی کردوسان بسیار باشم شواسی بشداری کردن دا کاغ ناسا با سرتا بین سر او چون بو یعنی اما توانی دانو کدو فوتوگرافری کرده رگه ام رخرا و رخراوی سی دو او بشداری بکن لپشانگه اکی اوا جیهانی لفستیوال ام سنتر سنتری کی گوری جیهانیه لازور بی اولاد افیسیانه تایبت با اشتی برگه سرکان لجنیفا همو سالک لیادی دا مزرندنی سنترکان رخراو کانا پیشنگایی که فوتوگرافیه کنو پیشبرکی که فوتوگرافیه کنو پیشنگایی که پیشبرکی که فوتوگرافیه کنو بو همو فوتوگرافرانی جیهان که لسالیه دی دامزراندینی و رخراوی ها پیشنگایی کنو بو باشترین فوتو خوشبختان هم سال رخراوی سی دیو بررسمی دعوت بو اوانیش ایمان بباش زانی که هر دکمان انداز نشان کرد که ایمان وکو نیونری سی دیو وکو کرد نیونری کردوسان بشدار بین لو فستیوال جیانه لرگی اونلاین ها به هوی کرونا ها نمان توانی خومن گشت کنو سفر کنیم چین با سویس را سالانه فوتوگرافر کنیش دعوه تکران بانگشت تکران بو اوه لوه او دا فوتوگرافری که ایشکان یعنی چو فینال دعوه تکران لوه و تا اگر بای ویروس کرونا انا بو اوه شد بله بتا اکید به دل نیایو سیم لجنه بینو لپیشنگا کشا وشداره بینو لوه پیشنگ فوتوکان ام دا فوتوگرافری که ایشکان یعنی چو فینال و پیشنگای که فوتوگرافی هم بکره و لناو بارگای رخراو که لوه و هلبجار نیشان کرد لسر استی فوتوکان کلم د فوتوگرافر خلات یکم دو موسیم تا پنجم د زیشان کرا خوش بختانه من خلات یکم بر کوم صایم من خلات دومی بر ولا زورترین لایکو مال پر کوم لا دکان من صایم من لتوري کا او جایزه کوي تو بشان فوتو بدو فوتو بشدار من بدو فوتو من صایم من بدو فوتو دسته کان خوش اگر ما ولات کاګه من به ولای تو بشداري کردن لا اتوانی بلین لا پیشانگه کی لو شوه یا کوکو کا نصح ما جه بیکر ک پیشانگه کی جهان یعنی کومل ک فوتوگرافر له همو جهان او به فوتو کانی خوان بشداری اکن کا کو پیش برکی کی شکا کی جوان ترین کارو و هر وا کار کی بحث سرنج راکیش پیش کا شکات او براوه تو پلی ک مو دمه دست یعنی اما بو تو چون بو سپاس بو پیش کی سپاس بو میوان دریتن پیروز وای له خو منو لک نصح کم ام براستی ام درفتا لگل اوی که سپاس بو رخراوی سی دی او درفتی که تو این بلین زیرین بو بو ایما چکه براستی فوتوگرافرانی کرد تا راده اکی زور بجدار لپیشنگا لوکاله کانه او درفتی هم بو نگونجاوه که لپیشنگا نیو دولتی کانه بجداری کن که ما خوی لخویا خاله که هیوادانی بتوانی لدهاتوا
پردی بودوزینه و هوکاریک بودوزینه و تا ایم و فوتوگرافرکه یعنی هاورش من بجداری فیستیوال و پیشنگ نیو دولت نکم کرد. براستی بو ایم جگه خوشحالی بو که بجداری من کرد. لگل اوشا که هر یکی من به دو فوتو بجدار بوین یعنی چهار فوتو لده فوتو ها فوتو کن هر امونی که اگه من در باری آشتی پیکو جیان بو؟ بله اوان داوای اویان کرد بو بله او ولاتانی که جنگیش انتهایا لهمان که تشا باری اقتصادیان آبوریان خرابا با هوی جنگ و اویان لیهاتو ایم توانی من یکی سی فوتو بنیارین لگل کگنسحا با خوشحالی و یکی دو فوتو من اوکی لسرگراو بو او ده فوتوی که حالی هم بجارد بو بو پیش برکی کرد بشکی گشتین نظرن اولاتانه که اون که بجداریان تیا کرد بو یا خود چند فوتوگرافر تیا بجدار بو او که رجی فوتوگرافر کن او که رجی فوتوگرافر کن توان بلم لأسی جیهانا زور بی فوتوگرافر کن بجداریان کرد بو بتایبتی او فوتوگرافرانی که ل سردمی جنگی ولاتانا بجداریان کرد ل لیبیا ل یمن ل مصر ل عراق ل ولات گرمکانی شرقه که بجداریان کرد بو زور به فوتوگرافرانه فوتوان نرد بو ل ولاتکانی تریشه ول افریقا ل امریکا ل فرانسه زور به ولاتکان فوتوان نرد بو بلان اوی رژه که چند فوتوگرافرات بو براسی من رجا کم نازنم اعلان نکرده او کشن فوتوگرافر بجداری کرده بالا میام او من لایه ل وبسایتی که شام بلاویان کرده تو که ده ل فوتوگرافر کن ده ل باشترین وینا کن هات نفیناله او چون نفیناله او لود فوتوگرافر خوشبختانه با خوناق بود همو فوتوگرافر کن در رجدان را فوتو کن من نرد بوده لیل ل همو هات و کانا ده ل فوتوگرافرن ده ل باشترین فوتو کن چون نفیناله چون منافسه یکم دو موسی مچواره مو پنجم او خوشبختانه من لو دنفره ابن هر دکمان ولو دنفره شای ما چون خلاط یکم دو ما بده زینا زار باشا و هر وها فوتو کانشتان لا گالریک لبن مایش کراوا بله لا گالریکی یعنی لوی لنا بالاخانی اوفیسی رکراوا که لوی او دف او د فوتوگرافر ایشکان یعنی ما ایشکری تا سال یعنی د فستیوال گیتر دروس بیتو د فوتوگرافری کش بجداری کاتو د فوتوگانی تر دیانو او پیشنگای به بردامی هر به بردامی فوتوگان لوی دامره من او که زنیانم یه فوتوگرافری که هندی برادر من نوی سجاده او زور سرکیش زور ولاتانه گره اویش بجداری کرده بو چون او پیروزبایی که بو من نرده بو بجداری کرده بو دیار او ایشکی ور نکیره بو پیروزبایی بو من نرده بو پیروزبایی دیار کرده بو تأکید میکنم که او بجداری که بعضی وقتی بود که منش بجدار بودم لگاتانا دلم خوشه بخیر خون پیم خوش بود که تو شکل دیگه بود خلاصه بود که بده زینا و از آنم خون شکل خون جایزه بده زینا فاتا مگرنگه یعنی تپراندنی سنور کان بته بعد با فوتوگرافر کان لرگی فوتو کانی آنها که بکو دو فوتوگرافری کردی جواب توانن که تکلایی جهان بل رجی ام فستیوال جهانی آنها و ایوا وکو فوتوگرافری کرد خودم بناسن و هر و کارکانیش تان یعنی هنرکتان توانکتان بهرکتان یعنی به جهان بناسن هنری فتو دائما اکی کل باشترین هنرکانی دنیا اکه تو اندره یعنی کلتور و کلپور و سرشتی ولاد بگینی به همو جهان چون که وش کردنی ساته که به زندگی بو حتی حتی امنیت او زمانی همون تویکشه یعنی فوتو باشترین کار باشترین هنره که بتوانی کلتور و کلپور و سرشتی ولاد تکت به دنیا بناسی چون که پیناسی نوی دوبلاجی نوی ترجمه نوی اتوانی به آسانی همو جهان تیب گینی ل چی اگزره ناسه کمان همون کسوانی بو کاتو لشی تیب گرد بتاکید اکا گیمن ایو کو دو فوتوگرافری کرد بشداری تانتی اکرده بو اما بو ایو قرز نبو یا خود ایو حال بجارده خودتان بو که بستان ایو یعنی بو کو کرد بشداری کن یعنی بناوی عراق و بشداری نکن تجید ایما شانازی با کربونی خومانه واکین پیش مشتک ایما او کو دو فوتوگرافری کرد بشداری من تیا کردوا براستی اگر یک شی لە مەرجەکان ئەوە بووایە کە واتمان لە نەتەوە و یاهی بچوینە وەکو عێراقیەک بەشداری کەین لەوانەیە هیچ کامێکمان ئەوەمان پێ قبوڵ نەبوو بێ بەڕاستی بە خۆشحاڵیەوە بەڵێ هەبوو خۆی ئەوەیە هەرێمی کوردستان سەر بە عێراقا ئەوانیش تەعامول لەگەڵ عێراق لەگەڵ وڵاتەکانە ئەکەن بەڕاستی اما هویش یان بو اما بشانازی و بجاری مان کرد سپاس بو خوا که انجامش مان هبو نتیجه مان هبو لوش خوشتر اما هر دوک مان اما موضوعی شرچتی نیا
هر دوکمان لە ناو شاری سلێمانی خۆشەویستدا ئەنیشینوو بارەتان دو هاوڕێی زۆر زۆر بەڵێ زۆر کاری هاوبەشی کەشتان هەبووە پێکەوە لە داهاتوو شەکردا بەڵێ لەخوا بەجێبێ بەیەکەوەین یعنی زۆربەی کات کۆنتاکتمان هەیە توانی بڵێن هەموو ڕۆژێک ئەگەر یەکتریش نەبینین کۆنتاکتمان هەیە بە پەیوەندیمان هەیە لەسەر ئیشوکار لەسەر گەشتەکان سەرە ناردنی فۆتۆکانی شایانی ڕابۆشوونی یەکتریتان وەرگرت بەڵێ بەتەچیت من ئەو کاتە بەداخەوە تووشی نەخۆشی کۆرۆنا بووم لە جێگامون کە پەیوەندیان پێوە کردم کانگناسەحیش بە هەمان شێوە ئیتر ئەوە بوو لەڕێی ئیمێڵاتەوە بوو چونکە ناتوانیت ئەوە بێ پەیوەندی بکەیت لە هەمان کاتیشە کانگناسەح دامەزێنەر و سەرپەرشتیاری گروپی فۆتۆگرافرانی گەڵایەکە ماوەی چەند ساڵێکە ئێمە بەیەک کۆکارەکەین مامۆستایمیش بەرپرسی ڕاگەیاندنی گروپەکەمانە کاتە بەدەر لەوەکو دوو هاوڕێ و کارە هونەرەکانی شتان بە بەردەوامی پێکەوەکو وتەکە گروپی فۆتۆگرافەرانی گەڵاشێکەکە لە گروپە چالاکەکان کە ماوەی چەند ساڵەکە خاوەنی پێشانگەی تایبەت بە خۆتان ئەگەر هەڵە نەبم خاوەنی شەش پێشانگای تایبەت بە خۆتان لە ماوەی ڕابردوشتا تایبەت بوو بە پاییز یەک چوارپارچی کوردستان بەخۆشحاڵیەوە لەگەڵ ڕێکخراوە جوان و خزمەتکارەکەی سی دی ئۆ لێرە ئۆسپاسی کاک بەختیار و هەموو ستافە جوانەکە و ڕۆژەخانەکەم کە زۆر ماندووە بن لەگەڵمانە بە تایبەتی لەگەڵ گروپی گەڵا هاوکارمانن لە هەموو پرۆژەکانمانە زۆر دەستگیرویمانەکەن و یەکێکن لەو ڕێکخراوانی کە هەمیشە خزمەتی هونەری کوردی و کوردستان و شاری سلێمانی یەکەن جێگەی شانازین بۆ کورد و بۆ سلێمانی یەکەم ڕۆژی پاییز 21 نۆ پێشنگایەکی فۆتۆگرافیمان کردەوە بۆ هەر فۆتۆگرافەرەکانی هەر چوارپارچی کوردستان بەشداریمان کرد هیچ پێشنگایەکی زۆر جوان بوو دەنگدانەوەیەکی زۆر باش بوو لە شاری سلێمانی هەر بە بۆنی ئەو کە فۆتۆکان زۆر جوان بوون و جێگەی سەرنجی ڕاگەیاندکاران و خەڵک بوو لەلایەن پارێزگاری هەولێرەوە بە ڕەحمەت بێ دکتۆر فرسەد سۆفی کە لە ڕاگەیاندنەکان نابینی بووی پەیوەندی بە منەوە کرد بە ڕەسمی داوەتی کردین بدمانە هەولێریش لە هەولێریش دەنگدانەوەیەکی زۆر باشی بوو جمهوریەکی زۆر باش هاتبوون بۆ سەری لە وەزیر و لە بەرپرسان ئیداریەکانی شاری هەولێر زۆر خەڵکێکی باش ڕاوز تەماشای کرد بەنیازین ببینە شاری هەڵەبجەش و ببینە شاری کەرکووکیش ئەگەر بەردەوانم پێشنگایە پێشنگای سروشتی پاییزی هەر چوارپارچی کوردستانە بەنیازی ببینە کەرکووک و شارەکانی تر ئینشاءڵا ئینشاءڵا کاکە من ماتەم تۆ وەکو بەرپرسی ڕاگەیاندنی بڵین ئەم گروپانی کار ئەکەیت پێم خۆشە پرسیارێکی لەکەم دەربارەی ڕاگەیاندنەکان بە شێوەیەکی گشتی یانی ئێوەکو دوو فۆتۆگرافەری کورد ماتەم لە فێستیڤاڵێکی ئاوا گەورەی جیهانیە بەشداریتان کردووە و حەقی خۆشتانەکە گرنگیتان پێ بدرێت یاخۆت توانەکانی ئێوە ئەزموونی ئێوە لە هونەری فۆتۆگرافەریە یانی بخرێتە ڕوو بۆی فۆتۆگرافەرەکانی کەش سوود لە ئەزموونەکانی ئێوە وەربوارە کارەکانی ئێوەش پیشان بدرێت چونکە پێوابێ ئەم بابەتانانی زۆر باز ناکرێت هەم لە سۆشیاڵ میدیا و لە ڕاگەیاندنەکانیش ئەم سەرکەوتانەی کورد کە ئێوەکو فۆتۆگرافەرە بەدەستانێناوە زۆر چۆنەڵی چاوی ناخرێتە سەر زۆر گرنگی پێنادرێت ڕاوپۆشوونی تۆ لەسەر ئەوە بەداخەوە ئێمە کەمە بەئەسەفەوە ئەماڵێم کە خۆشیش نییە ئیعلامی ئێمە ڕاگەیاندنی ئێمە کەوتۆتە دوو بەشەوە یعنی ئەم بەشەی ئەو بەش لەوانەیە تەختیە نەکات ئەم بەشی ئەو بەشی تەختیە نەکات بە هەر حاڵ ئێمە لە سەرەتای ئەوەی کە ئێمە هەر یەکەمان لە پەیجی خۆمانەوە لە کاونتی خۆمانەوە لە فەیسبووک شەکەمان داوەزان بڵین پێشنگاکەم و ئەنجامی پێشنگاکەمان داوەزان بە خۆشحاڵیەوە کەناڵی کورسارد کە لێرەوە من زۆر زۆر سپاسیانەکەم یەکسەر ئیستاڵیان پێوە کردین پەیوەندیان پێوە کردین زۆر بە گرنگیەوە ئەمەیان تەختیەکە کردیان بە هەواڵێک بە ڕێزیشتان ئەوە ماوەیەکی زۆرە بە تەماوی بەس لەبەر مەژەخەڵەت نەمانتوانی بەڵێ ئێمە سپاسی ئێوە ئەکەین بەڕاستی ئێوە پشتگیریەکن بۆ ئێمە ئێمە ئەتوانین لە چالاکیەکانمان ئیشوکارەکانمان فۆتۆکانمان لە ڕێی شاشە جوانەکانی ئێوە بگوازینەوە خەڵگاگای لە ئێمە بێ خەڵگاگای لە گروپەکە بێ خەڵگاگای لە ئیشوکارەکانمان بێ بۆیە ئێمە ئەتوانین بڵین تەواوکەری یەکین لە هەمان کاتیشا چونکە فۆتۆکانی ئێمەش دوجار ئەبێت تەمڵکی ئێوە ڕاستە ئێمە ئیشەکەمان کردووە ڕاستە ئێمە چرکان ومانە فۆتۆکان دواییش بۆ ئێوەیە بەڕاستی بۆیە ئێمە لێرەوە زۆر سپاسانەکەین هەمیشە هاوکارمان بوون و ئیشەڵا شەر هاوکارمان بێگومان بەبەردەوامی ئێمەکو
بتابعت اكو برنامج كي خومن هميشه يعني لبشتي وانت انا بين لبشتانه بين او اركي سشان معنا كغنا صاحب بما سرويك بس مال جروبا ككركا بكمان كومالك فوتوغرافر هم بكور هم باكيت لجر سيبري ام جروبا فيكو كار اكن واتوان بلانكي ككن لا جروبا نش كزور كيرنجي با بغشتيان بناچ سروشتكان كردستان جي ام بيكا بوغرتني فوتو كان شلون گشتكان دان استما و هر بردامي هي لا فوتوغرافر اكن به هی نخوشی نگریسی کرونا و همون سکترکانی جان را گیره ایم جبونی که بلو سکترانی که توانکان من را گیره کشتکان من را گیره به هی نخوشی کرونا و بردوخی که نالبارم رکروت حریم کردوسان به موچه و به پاره و به وزعی کمپانیا و او شوینانی که سپانسری گشتکانی ایمه یعنی که بداخل و ایسه اوانیش به بوجه و به پارن سپانسر من کم بوتا و خلک او فیرخوازانی او فوتوگرافرانی که لگل مانا بون زربان بلین موچه خور بون که موچه این نیسه گشتگان من بعام کم بوتو لبر کمی درامت و باری نیسایی ام خوب شاندانان و نخوشی کرونا وشتانه کم بوتو بلام اما هدفی ام اکو گروپی گلا همیشه هدف ما نو بو که او شوین سیاحیانه او شوین تاریخیانه او شوین گشتیاریانه دیکومنت که اینو بنی خوی کردستان و دری کردستانی بناسینین دبروی ایما ببینه یعنی پیدا کردنی سرچاوی دهات یک بو ولاتا کمان بو هر ایما کمان سرنجی گشتیاران را کشین هم در نیو خوی کردستان هم در دروی کردستانیش همیشه ما با فوتوگرافرکان موتوه اهتمامی که گرنگ ادین به نوچه سیاحیکان به نوچه تاریخیکانی کردستان زور به شوی نکن که روین دکومنتی که باشه کنی لگلا وش اگر بزنین شونی که سیاحی گشتیاری تاریخی روید جنگ که روید پیسی کرده بید یعنی همومان به تیم پیجوی کاری فوتوی تاب کنی ناوچه که من پاک کرده تو زیادتر لحو حود شونی سیاحی کردوسان پیجوی بچین فوتوی تاب کنی چون بانی تانی رو که بس نظافت من گرو پاک من گرو تو لپیسی رزگار من کردو و یکی لوانه چمی رزان بو یکی لوانه سروشتی پینجوین بو گومکی گا قیتران بو یکی لوانه آوکی ظلم بو یکی لوانه سروشت جوانکی سرچنار بو ناو سلیمانی زور بیم شو نصیحی و گشتیاریانانه یعنی اما لگلوی که کاری فوتو شکن کاری پاک کردنو و کاری راگرتنی جوانی سروشتک شکن زور باشا که من اگر کسی بیوی بیتنو گروپی فوتوگرافرانی گلا به به اندام اکو فوتوگرافر کار که استش یعنی درگاتن کراوه با همو فوتوگرافر کن؟ بله اما هر کسی بید اگر حضی که با فوتوش بید اگر مجاله کشانه بید اما بدلنیایی و پیشوازی لیکن اکو همو اندام کانی تر هولین لگل با تجربهی که اما همانه یعنی اما گروپا کمان کومل کسی تیه تجربه یعنی براسی کومل کسی شانه سرطایانه اما اویتا بی بیر کوا توانین اثباده بگین براسی سود بگینین با کسانی که تازین تا ایستش اما گروپی که خوبخشی به قازانج نویستین براسی درگمان والای بو همو کسی که حذی به بوارکه بیه. سر باشم. پس ل کارو پروژه هنری تازه تام کن که ایش پیام بکاری دکومنتا با لسر اشکال تکانی کردستان. هر بیکو کار کن با ام کارو پروژه. کم زنیاری ما بنای ترکیه دست بیکن ام پروژه پیگات ولی چی؟ بله اما لگل کاغنسیح براسی بیروکا کاغنسیح بوم. چینالای رخراوی سی دی او بوی اونجا نهی رخ رای سی دی اوشینین با خوشحالی و که کنتکتی که زور باشمان هیا هاو کارن رخ رای که چالاکه لکردوسان و لسلیمانی لچند سالی را بردو و با استشو یعنی نهی که دیار بو براستی پروژه که هی کنگناسیح بو لالای گلاله بو اویش با هوی اوی که کنگناسیح زور اچیتا شوینکان شوینکان بینه باسی اوی کرکوتی ام اشکوتانه هیوت ما باشه چین با رخراوی سی دی او حتی معایل کمان دانه لگل که بختیاره بخوشحالی و معایل کمان بچین او وکو گروپی فوتوگرافرانی گلا یکم جار چین دوائی پروژه که گلاله بو کرمان با دوکومنت کرنی اشکوتکانی کردستان لمانی سیا بدایتی مانی سیا بو دست من پیکر براسی با هوی قدقیهات و چو مسئله کورونا او
توزیک کاتی لبردین ئێمە خۆمان دامان نابوو کاتی پرۆژەکە شش مانگ بۆ ساڵێک بێ لە ئازەر تا ئێستش بەردەوامین لە خوا بەزەبێ کۆمەڵێک شوێنمان دۆکۆمێنت کردووە تا ئێستا زۆرمشکەوتەکان ئەگەر بگەڕی زۆرم بەڵام ئێمە بە قۆناخ کردومانە بەڕاستی قۆناخی یەکەممان ناوچەی سلێمانی ناوچەی سلێمانی ئێمە تەختیاکەین دۆکۆمێنتی یەکەین پاش ئەوەی کە وێنەکان فۆتۆکان هەڵەبژێرین لەلایەن خۆمانەوە لیژنەیەکی CDO کە لەسەر ئەوەکەین ئەو پرۆژەیە بکەینە دەلیلێک دەلیلێکی کەشیاری لە هەمان کاتیشا لەوێ با لۆکیشنەکان لەوێ با دیاری ئەکرێ بۆی ئەوانەی لەڕێی ئەنتەرنێتیشەوە بزانن کە ئەو شوێنە ئەو مۆقعە کوێیە نەکو گەشتێڕەنیانی هەر بۆ خۆشمان بۆ خەڵکی کوردستانیش لاچی هانی ئەشکەوت دەبێت کە تا ئێستا پێی ئاشنا نەبین هەر ناویشیمان نەبیستووە نەزانین کە ڕێگاکەی لەکوێیە ئەو دەلیلە گرنگە بۆ هەمووکەس ئەو کوراسەیە دروستکەین بۆ ئەوەی بێتە سەرچاوەیەک بێتە دلیلێک و ڕێبەرێک بۆ ئەو کەسانی کە ئارەزووەکەن شوێنە تاریخی و ئەشکەوتەکان و شوێنە سیاحەکانی کوردستان ببینن بە بێماندووبوون و بە بێ ئەوەی کە بگەڕن بە شوێن کەسێکا دلیلەکە بیان بە ئەمە دلیلی داێنین هەم لە ڕووی ئایتیۆ هەم لە ڕووی گۆڤارێک و کوراسەیەکشەوە هەموو زانیاریی تیا بڵاوەکەینەوە زۆر گرنگە ئەم بزانین خەڵکی عراق بزانێت خەڵکی کوردستان بزانێت گەورەترین ئەشکەوت لە عێراقا لە کوردستان ئێمایە تایسا زۆربەی مامۆزاکانی جامیعە ئەمە نازانن جوانترین باشترین ئەشکەوت لە عێراقا لە کوردستان ئێمایە ئەنی ئێمانە گرنگن ئەمانە گەر لایەنی حکومی ئێمە داواکەین ئەمە دوایە لە بەداخەوە خۆزگە نوێنەرێکی CDO-یش لێرە بواایە بۆی ئەوانیش ئەگان دەوزەکە بووە ئینشاءاللا بۆ دەفەرێکی تر بەنامەیەکی تایبەت لەسەر ئەم کوراسەیە قسەکەین چون ئێمە و CDO-ش ئەمانەوێ ئەمە بکەینە داهاتێکی باش بۆ هەریمی کوردستان ئەنجامێکی گرنگی هەبێ ئەمە کارێکە توانم بڵێم کاری حکومەتە کاری وەزارەتی ڕۆشنبیری ئەمە بکە بەڵام خۆشبەختانە ڕێکخراوە خێر نەویست و خۆبەخشەکەی CDO هەستاوە بم کارە دەستی ئێمەی گرتووە هاوکاری ئێمەی کردووە کە هەڵەسین بە دیکۆمێنتکردنی هەموو ئەشکەوتانە هەموو شوێنە تاریخی و شوێنە سیاحانی کە لە کوردستانە هەیە بکرێت بە کوراسەیەک و بیخینە هەموو مۆزەخانەیەک کاتێکی زۆری پێ ناچێت تقریبان ئێمە لە مالانی هایی ئیشەکەین لە کۆتایی ئیشەکەین بۆ پارێزگای سلێمانی ئەگەر لە ئایندا لایەنی ئەمنی ڕێگەی دانەتوانی پارێزگەکانی کەش دیکۆمێنتکەین و هەمویان کەین بە دلیلێکی کوردی باش ئەم دلیلە بخرێتە هەموو کوسنگەریەکانەوە لە فڕۆکەخانەکان بدرێت بە هەموو میوانانی کە دێن کارێکی زۆر باشە بێت ئەبێتە پیداکردنی سەرچاوەیەکی باش لە داهات بۆ هەرێمی کوردستان بێگومان ئەنجا هەڵان کاکناسەح زۆر چاونەترسە ئەچێتە هەموو کونێکەوە هەموو ئاشکەوتەکانەوە بێتەرس بەڵام کاگێ من کەمێک ئەها بەڵام ترسەوەک ئەوە نا بەڵام ئەها زۆر جار ئەڵێ ترسێک بەرامبەر بەشتێک کاگێ من بەڕاستی هینە یعنی هەندێک جار لای برادەرەکان مەڵێم ئەگەر بۆ ناو ئاگریش بێ ئەچم لەگەڵێ ئەوانە متمانە پێیەتی چاونە ترسە ئەوە یعنی بەڕاستی من یەکەم جار با ئەمە بڵێم لێرەیە یەکەم جار کە دەست مایە کامێرە لای کاکناسیح و کاکەمالی برای منەوە بۆ بەشانازیشەوە ئەمە باسەکەم لەگەڵ ئەوانە فێریان کردم جگە لەوەی لە بەشی ڕاگەیان دلی پەیمانگا لەگەڵ مامۆسا فایق حەمە ساڵەحا ئەو مامۆسان بوو ئەمانیش دوو کەس بوون کە مامۆسان بوون بۆ زۆر شوێن پێویست ناکە هەردووکمان تۆی بردووە بۆ شوێنێک و لە نوێ ڕێگا پەشیمان بیت ببێتیتەوە بڵێ بەخماشەڵا لە حاتمەیە ئەم شوێنە زۆر دوورەیە نازانم من وعەکە نە بەعکسەوە ئێمە من شتێکە گرمەوە سەفرێکمان هەبوو بۆ ئێران بۆ خورم ئاباد بۆ یومی ئاشورە لە سێران بووم ڕۆژەکەی لە سێران بووم ئێوارەکەی تەلەفۆنی کردوتی ئەڕێ لایفی زەوشتم حاضر بوو تم باشە لێ تەلەفۆنم کرد لە سێرانەکەم بەجێ هێشتوم لەگەڵێ هەر ئەو بێهش چێشەوەکەی چوین بۆ ئێران یعنی چوینە خورم ئاباد لەوانە بێت مەترسیشی هەبوو بێ بەس وەکوتم بۆ ناو ئاگریش چێشە لەگەڵ لەگەڵی ئاڕۆم بۆ ئەشکەوتەکان ئەمی پێویستە بەس من لە دەرو حرەسیاتی ئەمە هەمیشە نیە من تۆزێ بۆ نەفەزدان
دوستی باید دوستی آمده دیت تو زن ناساق بود. بون نفس دانی تو زی کشیه بود. اترسال لیه هوا نمینیان تبوتوزیان شتیگه بود نفسی. این حساسیتی که بود تبوتوزو آزیتر او. آبش بیا گمان و کاریگری. زیاد شما میکردیش اترسی. آه اشکال تکانی شما میکردیتی. اما ما مثلا ناساق. اترسال لرخ نمیاد. من لخودی خود اترسی. سمت گذاشت. دستان خوش بود. سو خوشحالم که میواره لگال من بون دو فوتوگرافری با ازمون بتواند چالک. هیوا دارم هر وابه بردوام بن لشتا ساخ بود. من دور نبن. جاری که پیروز بایی تان لیکم. بجاری کردن تان لو پیشنگ جیهانیه. ایوا دارم که لپروگرامه کانی دهاتوشا ام پروژه تازه که بس من کرد درباره اشکال تکانی کردستان جاری که میوان داری تان بکنو بس لپروژه اش بکنی. من میزار سپاسی جناب تانو. همو استاف جوانه که گلی کردستانه کم که میشه منو تو ما گلی کردستان دایی که همون راگه نگانی کردیه یکم این شاشه که لکردستانه کرده بشان ازی پیوب که یکم این شاشن که کرد پیتا ناشنا بو توانی تن کلتور و کلپور و سروشتی کردستان به نخوی کردستان رو به دروش بناسینن و سپاسی رخلای سی دی او کم ام سرکوتنانه من اتوانم بلیم فخروشان ازیه هم با شهرسته منه هم با رخلای سی دی او یعنی پیوسته زور بتهای باتی سپاسی که بختیار روز خان کم همو استاف جوانه که CDO که استافی که زور خوب بخشو خیر نویستن همیشه لخدمتی کلتور و کلپور و سروشتی و هنری کردیم. دستیم ولی خوش بود. دستیم خوش بود. کجا میگم؟ ولی من هر وعده سپاس نکم براسی ارکتان کشور براسی همو جاریک همو چالشیک من که بیه گلی کردستانی که کلور رگانی و کوباسم کرد که همیشه پالپشمانه که همیشه چالشیکان من اجازه تو ببینر. زود سپاس بود. زود سپاس بود. دوباره من دوباره کردم. دستیم خوش بود. بینرانی عزیز و خوش بیستی برنامه واری امرو. پروگرامه که من پیشکش کردنی و دارم که تای پروگرامه که با دلی ایو بسوتان لبینی بید حتی که سپینه لگلتان بین ایواری که خوش باکش لکتان خواهتان لگل